بە ناوی خوای گەورە و میرەبان ئایزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە کۆتا ئەڵقەی بەرنامەی یۆرۆ ئەمریکا کە لە میوانداری نیوەڕوان بە ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە ئەمڕۆ لەگەڵ ئەو هاوڕێیانەی کە بە درێژایی پاڵەوانتی یۆرۆ و پاڵەوانتی کۆپا ئەمریکا خزمەتیان بە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام و هەروەها بۆ وەرزشدۆستانی کوردستان کردووە پێکەوە هەوڵ دەدەین بابەتێکی باش لە سەر یاری کۆتای یۆرۆ و لە سەر یاری کۆتای کوپا ئەمریکا پێکەوە تاوتوێ بکەین و پێکەوە گفتوگۆیەکی گشتگیر و گفتوگۆیەکی تایبەت سەبارەت بەو دوو پاڵەوانتیە و کۆتاییهاتنی و دوو پاڵەوانتیە بکەین کە ئەمڕۆ لەبەردەم سێ پاڵەوانتییان کە کۆتاییان پێدێت کە یەکەمیان پاڵەوانێتی ویمبڵدۆنە کە کاژمێر چوار جۆکۆڤیج و ئەلکاراز ڕووبەڕووی یەک دەبنەوە، دواتریش یاری کۆتایی یۆرۆی ئیسپانیا و ئینگلتەرا و دواتریش ئەرژەنتین و کۆڵۆمبیایە. سوپاسی ئامادەبوونتان ئەکەم لە بەڕێز مامۆستا جەلیل جەمیل کە وەکو شیکەرەوەی وەرزشی لەم پاڵەوانێتیە لەگەڵمان بووی. مامۆستا دووبارە سوپاس بۆ ئامادەبوونت. کاک هیوا سەعدی بەهەمان شێوە شیکەرەوەی وەرزشی سوپاس بۆ ئامادەبوونی جەنابیشت. مامۆستا هیلال سەنگاوی هاوڕێیەکی ئەزیزمان و ئەو کەسەی کە خزمەتێکی زۆری بە شاشەی پەیام کردووە جارێکی تر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزیشت. کاکە بڕیار پڕۆدیسەری بەرنامەی یۆرۆ ئەمریکا و هەروەها وەکو شیکەرەوەش کە لە بەرنامەکانا بەشدار بووی سوپاس بۆ ئامادەبوونی جەنابیشت. سوپاس بۆ تۆش. کاک یادگار محەمەدی هاوڕێ و هاوکار. قێلا خۆشم دۆڕاوە. دوو دۆڕاوەکە لێرە ئەمە ئەمە تەڕەفی یاری کۆتایی ئەڵمانیا ئیتالیا هەردووکمان یاری کۆتاییەکەی سپاس بۆ تۆ یادگارگە مامۆستا لە جەنابتەوە دەست پێ دەکەم بە کۆی گشتی وەکو ڕاهێنەرێک وەکوی کە لە یۆرۆ تۆ بینیت بابزانم لە ڕووی ڕاهێنانەوە لە ڕووی لایەنی هونەریەوە هەڵسەنگاندنی تۆ بۆ یۆرۆ چۆن بوو بۆ کۆی هەڵبژاردەکان؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان دەست خۆشی لە جەنابتان ئەکەم لە کەناڵی پەیام بەڵێ خۆشی لە بەڕێزتان ئەکەم و بە تایبەتی لە ستافی کەناڵی پەیام بەڵێ هەروەها بەخێرهاتنی ئەو برا خۆشەویستانەم ئەکەم بە شێوەیەکی گشتی وەکو من کە ئەزموونێکم هەیە وەکو تەمەنێکم هەیە و معایشەی ئەم جۆرە پاڵەوانێتیانەمان کردووە هەنێ تێبینیمان هەیە بەڕاستی. مامۆستا یەک تۆز مایکەکە و نزیک کەوە. ببورە. عەفو. هەنێ تێبینی خۆمان هەیە بەڕاستی سەبارەت بەم بتوڵەیە. بەڵێ. ئەم پاڵەوانێتیە بەڕاستی ناتوانم بڵێم زۆر باش بوو ناتوانین بڵێین پاڵەوانێتی خراپ بوو. لێرە چەند حاڵاتێک هەیە. بەڵێ. کۆمەڵێ تیپ هەبوون بەڕاستی ئەو ئاستە باشەیان پێشان نەدا توانم بڵێم لە ئاستی پاڵەوانێتیەکە نەبوون یاخود خۆیان بە شێوەیەکی باش ئامادە نەکرد بۆ پاڵەوانێتیە وەکو وا بڵێین سکوتلەندا وەکو ئیتالیا دانیمارک ئەمانە بەو شێوەی پێویست نەبوو چونکە ئێمە بەلجیکا تا ڕادەیەک یان کرواتیا ئەمانە ئێمە ڕاهاتبووین کە بە شێوازێکی باشتر بینیانمانە لە پاڵەوانێتیەکانی تر و هەروە هەندێ هەڵبژاردە هەبوو وەک سلۆڤاکیا و سلۆڤینیا بەڕاستی بە ڕووی سپیەوە دەرچوون لە بتوڵەکە و هەندێ هەڵبژاردە کە توانیان ئەم پاڵەوانێتیە تاموچێشێکی باش بێ بەخشن وەکو ئیسپانیا و ئەڵمانیا و سویسرا فەرەنسا تا ڕادەیەک ئەو یاری کۆتایی وەلەوە ئاستی ئاستی خۆی نەبوو لەم پاڵەوانێتیان بەڕاستی ڕۆڵی ڕاهێنەرمان بینی تا ڕادەیەک ئەتوان بڵێم ڕۆڵێکی نەرێنی بوو ڕاهێنەران ڕاهێنەران بۆ نمونە بابینە سەر هەڵبژاردەی پرتوغال کە یەکێکە لە هەڵبژاردە بەهێزەکان لێرە ڕۆڵی ڕاهێنەرمان نەبینی بە شێوەیەکی دروست بتوانێ تەوزیفی ئەو یاریزانانەی بکە و بە جۆرەی توانای یاریزانەکانی بتوانێ یاری بکا بتوانێ زاڵ بێ بەسەر کێشە و مەشاکلەکان ئێمە بینیمان یاری تۆپی پێ وەک خۆتان ئەزانن یاریەکی جەماعیە واتە ئەبێ هەموو تیپەکە بە یەک دڵ یاری بکەن ئێمە بینیمان بەڕاستی بەو شێوازە نەبوو یعنی نمونەیەکی بەسیت بدەین ڕۆناڵدۆ کاتێ خۆی گۆڵەکە بوو پاسەکە یا بە برۆنۆ. برۆنۆ گۆڵەکەی کرد بەڵام تا ئێستا نەمان بینی ئێمە یاریزانی ناوەڕاست ئەسیستێ بۆ ڕۆناڵدۆ بکا برۆنۆ کەواتە لێرە کێشە و مەشاکل ئەمە یاخود هونەرییە ئەم کێشەیە. بەڵێ ئەوە ئەوە پێ ئەوترێ سیگە تۆ تیپ کە ئامادە ئەکرێ چەند ڕوویەکەوە ئامادە ئەکرێ لە ڕووی لیاقە تەکنیک تەکتیک لە ڕووی دەروونی لە ڕووی زیهنی. ئەبێ ئامادە بکرێت کە تۆ کێشە و مەشاکلە بۆ بێ پێش بتوڵەکە تۆ چارەسەری بکەی نەک بێتە ناو پاڵەوانتێک بۆ نمونە ئەو لێدانە ڕاستەوخۆنەی کە ڕۆناڵدۆ ئەچووە سەری بڕۆنۆ ئەچووە سەری یعنی حوری ئازادیەکی نەئەدا بە ڕۆناڵدۆ جێبەجێ کە بە مەرجێک ڕۆناڵدۆ باشترین یاریزانە لەسەر ئاستی جیهانە بۆ جێبەجێکردنی لێدانە ڕاستەوخۆکان. عموما ئێمە ئینگلتەرامان بینی ئینگلتەرا تیپێکی وەکو عەناسر وەکو یاریزانەکان یاریزانی باشن هەمووی بەڵام تا ئێستا ئەو ئاستە باشەی پێشکەش نەکردووە لەگەڵ ئەوەشا گەیشتووە بە یاری کۆتایی بەڵام ئەتوانین بڵێین ئینگلتەرا یەکێکە لە تیپە بەهێزەکان لەگەڵ ئەوەشا توانی بە ئاسانی بگات چونکە ڕووبەڕووی تیپە بەهێزەکان نەبووە وەکو ئەو بەڵێ بەڵێ کۆمەڵەکەی ئاسانتر بوو یعنی ئێمە چەند ئەم چەند دوای ئەوەش یاریزانمان نەبینی وەکو سوپەرستار یانی وەکو پاڵەوانێتیەکان تر با بڵێن نمونەی میسی کریستیانۆ یاریزانێکمان نەبینی بە درێژایی شەش یاری بەڵێ. باشترین ئاستی پێشکەش کا و ئەکتیڤیشی لە گۆڵ و ئەسیستا هێندە زۆر بێ. بەڵێ باشترین یاریزان بە ڕای هەموو خوبەراکان ئەوەیە یەمین یەمال ئەوش ئەزموونی کەمە بەڵام تەمەنی کەمە ئەزموونی کەمە ئاستێکی زۆر زۆر بەرزی پێشکەش کردووە. و هەڵبژاردەی ئیسپانیا لەگەڵ ئەوەشا هەڵبژاردەی ئیسپانیا هەڵبژاردەیەکە تا ئێستا جوانترین یاری ئەنجام داوە لە یاریەکان یانی هەنگاوەکانی زۆر بە شێوەیەکی باش بووە ڕاهێنەرێکی زۆر زۆر بەتوانای هەبووە توانایەتی توانیوێتی سمێکی زۆر نوێ و شێوازێکی نوێ بۆ ئەو تیپە دروست کە. دەست خۆش مامۆستا گیان. یادگار گیان با ئەمجارەیان تۆ بدوێنم دەگۆڕم گۆڕم با بزانم سەرنجی تۆ چییە لەسەر پاڵاوانێتی یۆرۆ مامۆسا ئاماژەی بە کۆمەڵێک خاڵدا لە ڕووی لایەنی هوەریەوە و لە ڕووی ئەنجام و لە ڕووی ئەم دوو تیپەی گەیشتوونەتە یاری کۆتایی و لە ڕووی گلەیی و گازندە لە پاڵەوانێتییەکە و سەرکەوتنی پاڵەوانێتییەکە و کە یوفا پێشتر ڕاگەیەندراوێکی بڵاوکردەوە ئاماژەی بە سەرکەوتوویی و هەروەها لە گەورەیی ئەم پاڵەوانێتییە کرد کە لە ئاستێکی باڵادا بەڕێوەچووە. سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ جەنابتان، خۆشحاڵم ئەم ئازیزانەش لە نزیکەوە لە خزمەتیانم. پێم وایە پاڵەوانتی یۆرۆ مادەم هەر لە وڵاتێکی ئەوروپی ئاکرێ خۆی لە خۆیان سەرکەوتووە چکە بەڕاستی ئەوروپا کیشوەری ئەوروپا ئەوەی تێپەڕانووە پاڵەوانێتیەکی وا پێی بڵێی بزانێ نیسبەی سەرکەوتنی تا چەنێکە تۆ لە هەر وڵاتێکا لە وڵاتانە ئەم پاڵەوانتیە گەورەی ئەنجام بیرێ بە حوکمی ئەو ژێرخانە وەرزشیە گەورەی کە هەیەتی و بە حوکمی ئەو بارە داراییەی جا وڵاتێکی وەکو ئەڵمانیاش ئەگەر باس کەین کە لە ناوەڕاستی ئەوروپا و دڵی ئەوروپایە و سنووری بە نۆ وڵاتی تری ئەوروپیەوە هەیە خۆی لە خۆیان پاڵەوانتیەکە سەرکەوتووە هەندێک کێشە ڕووەیە یانی لە ڕووی ئەوەی کە تۆ ئەم هەموو هاندەرە من نەمبینیوە بە مێژووی ئەم ئەم پاڵەوانێتیە ئەم هەموو هاندەرە بڕژێتە ناو وڵاتێکەوە یانی سەیر دەکرد هەر وڵاتێک لە هەر هەڵبژاردەیەک لە تیپێکی لاوازەوە بۆ بەهێزەکەی زۆرترین هاندەری چوو بۆ ئەو وڵاتەوە لەبەرەوە هەندێ شتی بەسیت لێرە و لێرە گەر ڕووباوە کێشەیەکی ئەوتۆ نییە بەڵام بە شێوەیەکی گشتی من پێم وایە لە ڕووی تەنزیماتەوە یەکێ بوو لە پاڵەوانێتیە سەرکەوتووەکان لە ڕووی ئەوەی کە پاڵەوانێتی یۆرۆش ئەمساڵ چۆن بووە من پێم وایە بەڕاستی هەر پاڵەوانتیەک من چەند جارێک تاکید لەسەر ئەوەم کردۆتەوە ئێستاش تاکید لەسەر ئەوە ئەکەمەوە هەر پاڵەوانتیەک بە تایبەتی یۆرۆ و جامی جیهانی هەر پاڵەوانتیەک لەم دوانە لە هەر شوێنێ بکرێ ئەو ئەو هەڵبژاردانە ئەچنە قۆناغەکانی کۆتایی کە گەورەن لە مێژووی تۆپی پێ یعنی نییە من بەڵێ بینیومان سویسرا ئاستێکی باشی پێشکەش کرد سلۆڤاکیا سلۆڤینیا ئەلبانیا کە لە قۆناغی یەکەمیش سەرنەکەو بەڵام دواجار کێ ئەچێتە یاری کۆتایی سەیرەکە لە قۆناغی پێش کۆتایی و تەقریبەن لە قۆناغی هەشت بە دواوەی تر هەموو هەڵبژاردە گەورەکان چوونە ئەوە کەواتە نەفەسی هەڵبژاردە گەورەکان دایمەن بە تایبەتی ژەوانەی ئەوروپا پێم وایە نەفەسیان زۆر درێژترە یانی لەم پاڵ لەم تیپانەی کە لەوە چێ لە یاریە لە دوو یاری لە سێ یاریە باش بن ئیتر دوایی هەر سقوو دەکەن ئێمە کە کاتێ تورکیا سەرکەوت بۆ قۆناغی شانزە هەموومان وتمان تیپی ئەسپە ڕەشەکەیە ناویان نا ئەسپە ڕەشەکە من پێم وایە چۆلەکەی ڕەشیش نەبوو نەک ئەسپی ڕەش چونکە کۆمەڵەکەی من پێم وایە ئەگەر جۆرجیا تیپێکی زۆر باش بوو لە ڕوویەوە لە یاریە کەمیش کە بە تورکیا دۆڕا بەخوا گەورەترین زۆر لە تورکیا باشتر بوو لە ڕووی ئاستەوە چەند جارێک نزیک بوو لەوەی گۆڵی یەکسان بوون و گۆڵی بردنەوەشی لێ بکا بەڵام هەلیان نەسوتان بەڵام بە شێوەیەکی گشتی پاڵەوانتیەکەم پێم وایە لە ڕووی هونەری لە ڕووی تەکتیکی. لە ڕووی یاریزانەوە جەماعی ئەڵێم تاکینە لە ڕووی تاکیەوە چەند تیپێک لەوانە ئیسپانیا کە یەمین یامال یا ئەو ویلیامز یا بۆ نمونە پیلینگهام لە ئینگلتەرا یا یاریزانێ دوان کە لە هەڵبژاردەکانا تا ڕادەیەک دەوریان هەبوو بەڵام وەکو جەماعی بە گشتی من پێم وایە هەموو هەڵبژاردەکان باش بوون و ئەوەی کە سەرنجی منی لەم پاڵەوانێتیە ڕاکێشا ئەوەیە کە تیپی لاوازی تیا نەبوو. سکۆتلەندا پێنج گۆڵی لێکرا لە یاری کردنەوەیا بەڵام دواتر سەیرێ کرد لە دوو یاریەکەی ترا ئاستی بەرزی پێشکەش کرد یانی تیپێک نەبوو زۆر بە خراپی نزیک هەر سێ چوار یاریەکە خاڵ بێنێ لە کۆتا ساتا بەڵێ گۆڵەکەی لێکرا کە بەڵێ ئیتر یەک یانی خاڵی بۆ ئەمە مایەوە. ئەمە لەوە هێنام یانی تیپێک نەبوو سێ یاری تۆ بە ئاسانی بتوانی لێی بەریتەوە و بە گۆڵی زۆر و سەرکەوێ ئەمە یەکێک بوو لەوانەی کە من زۆر سەرنجی ڕاکێشم. زۆر باشە دەست خۆش یادگار گیان. مامۆستا هیلال ئەمجارەیان ئێمە خزمەت جەنابت یۆرۆ کۆی گشتی ئەوەی کە دەوترێت لەسەری ستایشکردنە بەڵام من حەز دەکەم هەر لەو لەو بابەتە دەرچم لە پرسیارە سەرەتایەکان لای تۆ بچمە سەر دۆخی ئینگلتەرا باسێک لە ئینگلتەرا بکەم و باسێک لەو گۆڕانکاری مامۆستا باسی لەوە کرد وتی تۆ بێ لە پێش پاڵەوانێتی ئامادەکاری کرد بەڵام ئینگلتەرا لە ناو پاڵەوانێتیەکە ئامادەکاری کرد پلانی 4-3 گۆڕی بۆ پلانی 3-4-3 و گۆڕانکاری لە پێگەی یاریزانەکان و لە چەند گۆڕانکاریی تەکتیکی کرد حەز دەکەم بۆ تۆ با گفتوگۆکەمان لەسەر ئینگلتەراوە دەست پێ بکەین. پێشەکی بەناوی خوای بەخشندەو میهرەبان زۆر سوپاس بۆ بەڕێزت بەخێرهاتنی ئەم برا بەڕێز و دۆستە بەڕێزانە ئەکەم سڵاو لە بینەرانی کەناڵی پەیام لە هەر شوێن و جێگەیەکەن سوپاس بۆ ستافە بەڕێزەکەتان کرد لە درێژایی ئەم پاڵەوانەتیە خزمەتێکی زۆرتان بە چین و توێژە وەرزشیەکان کرد هیوادارم هەر بەردەوام و سەرکەوتوو بن من پێشەوەی بێمە سەر بابەتەکە لە تێبینیەک لە قسەکانی بەڕێز مامۆستا جەلیلەوە دێمە سەر بابەتەکە ئەویش ئەوە بوو یەکێک لەو گرفتانەی کە ڕووبەڕووی ڕاهێنەرەکان بۆتەوە بە درێژایی ئەم خول ئەو بۆ ڕاهێنەرەکان کەمترین ماوەیان بەدەست بوو تا لەگەڵ یاریزانەکانە مامەڵەکەن لەبەرەوەی زۆربەی یاریزانەکان لە یانەکان زیاتر چوار ساڵ لە یانەکانە مامەڵیان لەگەڵ ئاکرێت دواتر ڕاهێنەرێک کە ئەکرێتە ڕاهێنەر هەبژاردەیەک کە ماوەی کەمە بتوانێت تەنسیق دروستکە لێ تێگەشتنە بین یاریزانەکان دروستکە ئەو خاڵ یەک خاڵی دووەم ئەوەی کە تا ئێستا کە یاریزانێکی زۆر لێهاتوومان نەبینی وەکو کاریزمایەک دەرکەوێ من بەشێک بۆ ئەگەڕێنمەوە بۆی کە پلانی ڕاهێنەرەکان هۆکار بوونە ڕێگر بوونە لەو بابەتە لە بەرەوەی هەمویان ڕاهێنەرەکان کاریان لەسەر ئەوە کرد و ئەنجامیان بەدەست بێنن نەک مۆڵەت بدەن بۆی نمایش بکرێ ئەرکی یاریزانەکان ئەرکێکی سەخت و قورس بووە کار لەسەرەوە کراوە هاوکاری هەڵبژاردەکە کەن بۆی هەڵبژاردنەکە سەرکەوتن بەدەست بێنێ دواتر هەم بە خۆشمانەزان نەتیجە و ئەنجام قوبوڵە ئەوەی هەڵبژاردەکانە گەنتە کۆتایی سەبارەت بە هەڵبژاردەی ئینگلتەرا ئێمە بە درێژایی مێژوو دوو هەڵبژاردەمانێ لەسەر ئاستی جیهان دوو هەڵبژاردی زۆر زۆر لێهاتوو زۆر تۆکمەن پڕ لە ئەستێرەن خاوەن دوو خولی زۆر زۆر بەهێزن کە هەردوو هەڵبژاردەی هۆڵندا و هەڵبژاردەی ئینگلتەران یەکیان خاوەن دایکی تۆپی پێیە و خاوەنی مێژووی دروستبوونی تۆپی پێ یەکێکیان فێرگە و پێگە و قوتابخانێکی گەورەی ئەو هەموو ئەستێرەی جیهانە بەڵام بە درێژایی مێژوو ئەم دوو هەڵبژاردە دوو هەڵبژاردەی پڕ لە ئەستێرەی خاوەن ئەزموونی بێ نەتیجە و بێ ئەنجام بوونە. ئەمە یەکێکە لە گرفتەکان بە درێژایی مێژووی ئەم دوو هەڵبژاردە ئەم گرفتەیان هەبووە. ئینگلتەرا چاوەڕوان ئەکرا بگاتە یاریەکانی کۆتایی بەڵام ئایا نازناوەکە بەدەست ئەێنێ؟ و چەندین جاریش دووبارە بۆتەوە ئەم حاڵەتە بۆ ئینگلتەرا. ڕاستە ڕاهێنەرەکە و بەڕێزیان باسیان کرد گۆڕانکاری کردووە لە ناو پێکهاتە لە بەتایبەتی باش بەکارهێنانی تواناکانی یاریزانەکان لە چوارچێوەی ستراتیژیەتێک کە خۆی مەبەستی بووە. بەڵام دواتر ئایا بەخت یاوەری ئەبێ؟ ئەو قسە ئەو جۆرە لە جۆرەکان ئەم بابەتە هەمیشە بە دوای هەردوو هەڵبژاردەکە بۆ هەڵبژاردەی ئینگلتەرا و هەڵبژاردەی هۆڵەندا. دەست خۆش مامۆستا هیلال گیان سپاس کاک هیوا ئەبزانم تۆ گفتوگۆکە لە یعنی کۆی گشتی یۆرۆ و هەرەو تێبینیانەی کە هاوڕێیان هەیەم بوو بزان جەنابت سەرنجت چییە لەسەر پاڵەوانتی یۆرۆ؟ بە ناوی خوای گەورە و میهرەبان سوپاس بۆ ئەم میواندارییە. سەبارەت بە یۆرۆ ئەگەر ئێمە کاک محەممەد لەبەر کاتەکە شیکردنەوەیکی کورتی بۆ بکەین من زۆرێک لە هەڵبژاردە بەهێزەکان وەکو بەڕێز مامۆسا ئاماژەیان پێکرد بە بەهێزی نەبینران بەبی پێویست نەبینران هۆکارەکەیم بۆ ئەو گەڕاندەوە و ئاماژەشم پێکردووە لە لاپەڕی تایبەتی خۆما زیادکردنی بتوڵەکانە مامۆسا محەممەد زیادکردنی بتوڵەکان تا ڕادەیەکی زۆر ئێستا ئێمە Nation League مان هەیە Nation League ئێستا یوفا وای لێکردو هیچی کەمتر نەبێ لە یۆرۆ و ئەو کاتانی کە ئێمە ئەیبینی و جۆرێکیش ئەم بتوڵەی داناوە هەموو تیپە بەهێزەکانی خستۆتە گروپێک و یعنی بەڕاستی تیپە بەهێزەکان یاری قورس ئەنجامەیە وەکو یۆرۆ نییە سەدارە تیپە بەهێزەکان ببنە سەرۆکی کۆمەڵە و دووەم جار ئاستی دووە و دووەم جار ئاستی سێ تا ڕادێکی زۆر ئێستا لە یۆرۆ ئێمە ئەبینین مەجموعاتی یەکەم ئەگەر ئیسپانیا و ئیتاڵیا و کرواتیای لێ دەرکەین زۆر مەجموعەکان قورس نەبوو. بەڵام دروست بوونی نەیشن لیگ خاڵێکی کە تیپە بەهێزەکان زۆربەیان یاریزانەکانیان لە پێنج خولە گەورەکایە. پێنج خولە گەورەکەش خۆمان ئاگادارین بێژگە لە خولی ئەڵمانی بۆندسلیگا هەمووی 38 هەفتە یاری ئەکات. ئەمانە وای کردووە تا ڕادەیەکی زۆر مانووبوون بە یاریزانەکانەوە ببینرێت. لە بەرامبەرا مامۆستا باسی سلۆڤینیا و ئەو هەڵبژاردانەی کرد کە تا ڕادەیەک توانیان ئاستێکی باش پێشکەش بکەن. ئەگەر ئێمە سەرنجی نەمسا و سکوتلەندا و جۆرجیا و سلۆڤاکیا و سلۆڤینیا بدەین ئەبینی خولەکانیان کەمترە. دە یانە بۆ دوانزە یانە زووتر ئەم خولانە کۆتاییەت پشوویەکی زیاتر وەرئەگرن یاریزانی کەمیشانی ئێستا جۆرجیا یاریزانی چی لە ناپۆلیا بۆ نمونە ئەوەی کە زۆر دیار بێت ئەمە وا ئەکات بەشداری نەکردن لە یانە پاڵەوانەکان خولەکانیان کەمترە پشوویەکی زیاتر وەرئەگرن ئامادەکاریکی زیاتر وەرئەگرن ئینسجامی تیمی و تیپی ڕاهێنەر زووتر کۆیان ئەکاتەوە ئەمە وای کردبوو بە بۆچوونی من هەڵبژاردە مامناوەندەکان زیاتر خۆیان پیشان دابوو لە بەرامبەر هەڵبژاردە گەورەکانە. خاڵێکی کەش وەکو لە بەرنامەکانی پێشوە باسمان کرد کاک محەمەد هەڵبژاردە مامناوەندەکان لەگەڵ بچووکەکان شتێک نییە لە دەستی بەن. وەکو ئەوەی کە میدیای جیهانی ئەیان بینێت ڕاهێنەرێکی زۆر لە مەلعەبەکانە لە یاریگاکانە لە تەلەڤزیۆنەکانە ئەیان بینن بۆ ئەوەی بانگێشیان بکەن و لە یانە گەورەکانە بیانکڕن. خاڵێکی سەرەکی یعنی ئەوەی ئایا ئەو تیپانی کە پاڵێورا بوون من ئیسپانیا و ئەڵمانیا بەڕاستی کاک محەممەد ئەڵمانیام لە ئیسپانیا بە باشتر بینی ئەو پرێس و ئەو زەختەی کە ئەڵمانیا لە گێمی دووەم لەگەڵ سی خولەکی زیاد کراوە بەرامبەر ئیسپانیا کردوێتی توانێتی ئەو پرێسە دروستکە لە دوای گۆڵی یەکەمی ئیسپانیاوە هیچ تیپێک نەیتوانیەوە بەو شێوازە بەرامبەر ئیسپانیاری بکات کە کاتێکی زۆر تۆپ لە نێو هێڵی سزای ئیسپانیا بوو. ئایا مەرجە تیپە بەهێزەکان پاڵێوراو بن ئێمە زۆر جار پرسیار ئەەکەین بۆچی مەرجە زۆر تیپمان هەیە پاڵێوراو بەڵام ناگەن فێرگۆسنە قسەی جوانی ئەڵێ تۆپی پێ سینەما نییە کە ئەکتەرە ڕاست و ئەکتەرە دروستەکە لە کۆتایی سەرکەوتن بەدەست بێنێت. مەرج نییە ئەو تیپەی کە بەهێز بێ بگاتە یاری کۆتایی. زۆر جار ئێمە نموونەمان هەیە کە من نامەوێت جارێکی کە بگەڕێینەوە سەر ئەو نموونانە. ئەو تیپەی کە مەسیرێکی دروست ئێمە مەسیری ئیسپانیا زۆر دروست بوو، بەڵام ئینگلتەرا زۆر بە شێوازێکی بینەر ماندووکەر کاک بڕیار یاری ئەکرد. بەڵێ گەشتە یاری کۆتایی هەقی خۆیەتی، ئێستا ئەوەی بەرامبەر ئیسپانیا لە یاری کۆتاییایە ئینگلتەرایە. ئەمەش خاڵێ بوو کە ئەبوایە ئاماژەی پێ بکەین سەبارەت بە ئەستێرەکان ئەوەی کە من بینیبێتم جەمال مۆسیالا و ڤێرتسم بینیوە بەڕاستی ئەگەر جەمال مۆسیالا ئەمە ڕەئی خۆمە ئەگەر ئەڵمانیا دەرنەکرایە لە یامال زیاترە بوو بە ئەستێرە لە بەرامبەرە لە ئیسپانیاش یامال و ویلیامز و ڕۆدریگۆ ئەستێرەکانی یۆرۆ بوون. زۆر باش دەست خۆش کاک هیوا. بڕیار گیان با بزانم سەرنجی تۆ چییە لەسەر پاڵەوانێتی یۆرۆ و گەشتن بە پێش یاری کۆتایی لەبەرەی دوای ئەمە ڕاستەخۆ دەچمە سەر یاری کۆتایی. بەڵێ سەرەتا بە ناوی خوای گەورە میرەبان وەک من وەکو ئامادەکار و پرۆدیوسەری بەرنامەکە سپاسی ئەم مامۆستا و برا ئازیزانە ئەکەم کە بە درێژایی ئەم مانگە لەگەڵمانا ماندوو بوون و بەردەوام لەگەڵمانا هاوکار بوون و سپاسی بەڕێزیش دەکەم وەکو پێشکەشکار کە بەردەوام ماندووبوونێکی زۆرت هەبوو چ کاژمێر سێ چ کاژمێر دوانزە دوای تەواوبوونی یاریەکان. یۆرۆ بە بڕوای من یۆرۆیەکی جوان بوو، یۆرۆیەک بوو کە لە قۆناغی کۆمەڵەکانەوانێ چەند یاریەکی زۆر باشمان بینی، چەند گۆڵێکی جوانمان بینی. دواتر واریدە لە دوای قۆناغی کۆمەڵەکان بەڕاستی هەڵبژاردەکان، تیپەکان، ڕاهێنەرەکان حەزەرێکی زیاتریان پیوە دیارە بۆ ئێمە وای کرد دوو گێمی زیادکراو لێدانی یەکلاییکەرەوەی زۆر ببینین و یۆرۆیەک کە ڕۆڵی گۆڵپارێزەرەکان زۆر باش بوو تیایا، ئیتاڵیایەک کە سەرەڕای واستە خراپی بەڵام دۆناروما بە ئاستێکی بەرزەوە دەرکەوت و گۆڵپارێزەرەکانی دیکەش یانی بە ئاستێکی باشەوە دەرکەوتن وەک ئەوەی کە ئاستی تاکە کەسی یاریزان تیایدا ون بێت هەمیشە باسی ئەومان کردووە ئێستا ڕاهێنەرەکان بواری زۆر جوڵە یان بواری ئازادی بە یاریزانەکان زۆر نادەن کە ئەو توانا هونەریەی کە هەیانە لەناو یاریگادا بەرجەستەی بکەن و پیشانی بدەن بۆیە یاریزانەکان بە زۆری پەیوەستن بەو تاکتیک و پلانەی کە ڕاهێنەرەکان بۆیان دائەنێ و ئێستاش ئەوروپا بە شێوەیەکی سیستەماتیک و زانست زۆر بە چڕی کار لەسەر بواری تاکتیک دەکرێت بۆیە مەوا دەکات یاریزان لە ناو یاریگادا ئەو دەرفەتە زۆرەی نەبێت تا ئەوەی تواناکانی خۆی بە تەواوەتی نیشان بدات. زۆر سوپاس. دەمەوێت سەرنجتان ڕاکێشم بۆ یاری کۆتایی بۆ بینەرانی ئەزیزیش کۆمەڵی ئامار و داتامان هەیە بە گرافیک باسی دەکەین و دواتر دەچینە ناو بە گفتوگۆیەکی تێروتەسەل دەچینە ناو تەفاسیلی یاری کۆتایی یۆرۆوە و دواتریش لە بەشی دووەم یاری کۆتایی کۆپا ئەمریکا. تەبعەن ئیسپانیا ئینگلتەرا دوو تەڕەفی یاری کۆتایین لاڕۆخا و هەڵبژاردەی سێ شێرەکە. 27 یاریان پێکەوە ئەنجام داوە، ئینگلیزەکان 14 بردنەوەیان هەیە، ئیسپانیا دە بردنەوەی هەیە و سێ یەکسانبوونیان هەیە کە بەم دواییە مێژووی ئیسپانیا وای کرد بچێتە دۆخێکی گەورەتربوون لە ئینگلتەرا، ئەگنا وەکو تاریخی ڕابردوو پێش سەدەی 21 ئینگلتەرا لە پێشتر بوو. وەکو داڕشتە کە من حەز دەکەم لێرەوە وەستانەکە بکەم و بە تایبەتیش مامۆستا جەلیەمەوە لای تۆ و پێکەوە گفتوگۆیەکی ئەم بارودۆخە بکەین. لەگەڵ مامۆستا هیلال باسی ئینگلتەرامان کرد کەمێک، ڕەنگە بۆ باسکردنی ئیسپانیا باسەکە درێژ بێ، بەس حەز دەکەم سەرنجی تۆ لەسەر ئینگلتەرا وەرگرم. ڕاهێنەرێک پاش ڕەخنەیەکی زۆر پلانی یاریکردنی لە چوار سێ سێوە گۆڕی بە سێ چوار سێ. ئەمەوێ ئاماژە بە گۆڕانکاریەکان بەم مامۆستا. واڵکەر و ستۆنز و گویی ئەمە وەکو سیانەی ناوەند. گۆڕین لە شوێنی ساکا، بەشداری پێکردنی ماینۆ لە شوێنی ئارنۆڵد ئەمە هەمووی لەم پاڵەوانتیە کە بەشداری کردوە لە قسەکەی خۆتەوە کە باسیەکەم. تریپەر کە ڕە ئەمشەو ڕەنگە لوکشاو یاریکا لە شوێنی. گۆڕینی شوێنی بێلینگام لە جێگەیەکی جیاواز و هەر لەناو پاڵەوانتیەکە گۆڕینی شوێنی فۆدین لێرەوە بۆ ئێرە. با بزانم مامۆستا ئەم گۆڕانکاریانە کە خۆشی ساوزگەیت ئیعتراف بەوە ئەکا ئەڵێ ئەم پاڵەوانێتیە هۆکار بوو بۆ ئێمە یاری تا دوا یاری شتی زیاتر فێر بین. زۆر ڕاست. تەبعەن پێش هەموو شتێ وەکو بەڕێز مامۆستا هیلال باسی کرد هەر ڕاهێنەرێک بە جۆرەی توانای یاریزانەکانی شێوازی یاریکردنی خۆی داڕێژێ. و تەوزیفی یاریزانەکانی خۆی ئەکا بە جۆرەی توانای یاریزانەکان. ئەگەر بێی سەیری هەڵبژاردەی ئینگلتەرا کەین ئەبینین کۆمەڵێکی زۆری ئەستێرەی تیایە تەنانەت ئەوانەی لە یەدەگان و یەکێ لە هۆکارەکانی سەرکەوتنی ئەم ڕاهێنەر و سەرکەوتنی ئینگلتەرا ئەوانەی لە یەدەگ بوون کە دابەزین چارەگی کۆتایی کە یاریەکەیان ئەگۆڕی و بە تایبەتی سێ گۆڕانکاری کردووە، تۆنی ئەنجامی گۆڕی، پاڵمەر گۆڕیوێتی و واتکینسیش گۆڕیوێتی. کەواتە کەواتە ئەوە ئەگەیەنێ ئەم ڕاهێنەرە یاریزانی لە ژێر دەستا و ئەتوانێ چەندین شێواز وەکو جەنابت باست کرد چەندین جار شێوازی یاریکردنی خوتەی یاری گۆڕیوە جارێ سێ چوار سێ یاری کردووە جارێ چوار دوو سێ یەک یاری کردووە بەڵێ. جارێ تر چوار سێ سێ یاری کردووە کەواتە عەناسری هەیە بە جۆرەی توانای یاریزانەکانی ئەتوانێ هەموو گۆڕانکارییەک بکا لە بیرمان نەچێ ئینگلتەرا تا ئێستا وەکو ئەنجامی جیهانی هێنابێ یەک جار هێنایەتی لە ساڵی 1966 کەواتە بەڵێ. تینویە ئینگلیزەکان توینی ئەوەن کە کە نازناوێک بەدەست بێنن، ئەمڕۆ فرسەتێکی زۆر گەورەیە لە بەردەمی ئەم ڕاهێنەرە کە بتوانێت خۆی ناو خۆی لە مێژووە بنووسێ. ئەتوانین بڵێین ئەمڕۆ یاریەکە یاریەکی زۆر زۆر بەهێز ئەبێ و ڕاستە ئیسپانیا یەکێکە لەو تیپانەی کە تا ئێستا لەم پاڵەوانێتیە جوانترین یاری ئەنجام داوە، هەموو یارییەکانی بەهێز بوو، توانی ئەڵمانیا کە خاوەن یاریگایە لێ بەرێتەوە، توانی لە فەرەنسا کە دووەمی وەسیفی بیباتەوە لە ئیتاڵیا بەرێتەوە لە کرواتیا 3-0 بەڵام ئەوە ناگەیەنێ کە ئیسپانیا بێ لێک لایەن بێ. بەڵێ ئەوە نا لەبەر ئەوەی ئەمانش عەناسری باشیان هەیە ئەگەر بێ دوایی ئینشەڵا بچینە ناوی نەکەن زۆر باشە یادگار گیان ئەمەوێت تۆش بدوێنم لەسەر ئینگلتەرا وە قسەیەکم لەسەر ئینگلتەرا بۆ بکەی ساڵی 96 هەر ئێوە ڕێگریتان کرد لەوەی ئینگلتەرا تیپە بەهێزەکەی هەر ئەو ڕاهێنەرەش بوو ئینگلتەرای کردە دەرەوە. هەر ئەو ڕاهێنەرەش بوو ئینگلتەرای کردە دەرەوە ساڵی پەناردێکەی لە دەست دا. و نازناوی یۆرۆ هێشتان بردەوە لە ئێستا دەپرسم ئینگلیز لە کوێی دۆخی فوتبۆڵایە بە تایبەتی دوای مۆندیالی 2018 دوای یۆرۆی 2020 و دوای مۆندیالی 2022 قەتەڕ و ئەم یۆرۆیە. سەبارەت بە وەڵامی پرسیارەکە و کە ئینگلتەرا لە کوێی تۆپی پێیە لە سوچێکایە لە سوچێکی بچووکایە پێم وایە ئینگلتەرا قەت گەورە نابێ ناوەکەی گەورەیە داهێنەری تۆپی پێیە بەڵام لە ڕووی ئەنجامەوە سفرە لە ڕووی ئەنجامەوە سفرە سەبارەت بەوەی کە لەسەر قسەکانی مامۆسا جەلیلیش و لەسەر قسەکەی جەنابی شکام ڕاهێنەرە لەم پاڵەوانتیا چەند جارێک پلان و تەکتیکی گۆڕیوەوە ئازایەتی خۆی نییە ئەوە لاوازی خۆیەتی ڕاهێنەرێک کە چەند ساڵە نازانم چوار ساڵە پێ شەش ساڵە ڕاهێنەری ڕاهێنەری هەڵبژاردەی ئینگلتەرا یانی تۆ تۆ لە حەوت ساڵا نەتوانی ڕێگەیەک بۆ ئینگلتەرا داڕێژی کە لەسەری بڕوا تۆ هاتووی لە پاڵەوانتیەکە سێ چوار جار پلانت گۆڕیوە گەیشتووی بەمە دایمەن شتێک هەیە لە تۆپی پێیا ئەبێ بۆ حەزی بەجێ بێڵی بۆ چانس من پێم وایە ئەو تیپانەی لە مێژووی. پاڵەوانێتیەکانە کە بە خراپی سەرکەوتوون لە سای هەشتای بوونەتە پاڵەوان یانی ئێستا ئەمە هەموو چاوەکان لەسەر ئیسپانیایە لەوە چێ لە سا 70 هەشتا بین بە ئیسپانیا بڵێن یەکەمە بێ بەڵام لەوە چێ ئەمشەو ئینگلتەرا لە خۆیەوە یەکەم بێ و بێ بە یەکەمین پاڵەوانتەکە بەڵام وەکو خۆم مامۆسا جەلیل وەکو خۆم ئەگەر ئینگلتەراش پاڵەوانتێکە بەرێ من بە تیپێکی شایستەی نازانم بەڕاستی لەبەرەوەی هەر لە سەرەتای یاریەکانەوە ئینگلتەرایەکم نەبینیوە کە تیپێکی ئەونە موهیم و گەورە بێ تاوەکو شتێکم بیشان با بڵێم وەڵا شایستەی ئەوەیە پاڵەوانتیەکە بەرێ. 2021 کە یۆرۆ لە ئینگلتەرا کرا باشترین نمونەیە بە تیپێکی بەهێز دەرکەوت ئەڵمانیای کردە دەرەوە لە پاڵەوانێتەکە چۆ یاری کۆتایی گۆڵێکیشی لە ئیتالیا کرد دوای شکستی هێنا لە ناو لەندەنە ئێستا گەشتۆتەوە بە یاری کۆتایی من پێم وایە ئەمەی کە بەدەست هاتووە تەنها و تەنها پیلینگام بەدەستی هێناوە هیچ یاریزانێکی تریان لەدەستی نێناوە ئازایەتی کەسیشیان نییەوە پیلینگامی لێ بێنە دەرەوە ئەو تیپە ئاساییەش نییە کە ئێستا یاری تیاکە هەم لەبەرەوەی ئینگلیز شتێکیان هەیە لە کاتی یاریکردنا کاک محەممەد ئەگەر دیقەتی شێوازی یاریکردنی ئینگلیز بی لە لای ناوچەی سزای خۆیانەوە بە خێرایی تۆپ ببەنە ناوەڕاست بن لە ناوەڕاستا ئیمرێنن لە ناوەڕاستا هێرشەکانیان ئەمرێنن دیسانەوە تۆپەکان هێنەوە بە باڵەکان یعنی ئەگەر دیقەت بی من لەم یۆرۆیا چەند جارێک سەیری ئەم ئەمەیانم کردووە تۆپ بە خێرایی ئەپسڕێنن و ئەیبەن بەس لە ناوەڕاست یاریگا ئیستغلالی پێشەوە ناکەن کە تۆپەکە بگەیەننە هاری کین یەکسەر هێنەوە بە باڵەکان واکەن تیپی بەرامبەر ئەگەڕێتەوە یاریەکەیان لێ تێگەیا لەبەرئەوە من پێم وایە ئەم ڕاهێنەرە زۆر لاوازە لە ڕووی پلان و شێوازی یاریکردنەوە وە ئەگەر یەکەمیش بێ ئێستاش ئەڵێم بە شایستەیی نازانم من ئیسپانیا هەموومان باسی ئەوەکەین کە شایستەیە 100% ئەم یا ئەم پاڵەوانێتیە بەدەست بێنێ لەبەرئەوەی تیپێکە پار دروستی کردوە ئەم ڕاهێنەرە خۆشی وەزان پار هاتووە بووە بە ڕاهێنەری ئیسپانیا ئەم تیپەی هێناوە بە شانزە ساڵێک و حەڤە ساڵێک و 19 ساڵێک و 20 ساڵێکەوە nation league ێکی بردووە ئێستا هاتۆتە ئەم پاڵەوانێتیەوە لە ڕێگە قورسەکەشەوە ڕۆیوە لە هەڵبژاردە بەهێزەکانیشی بردۆتەوە نەبێ بڵێین بەر هەڵبژاردەی لاواز کەوتووە. تێبینەکانە گەیشتن بەڵام یەک پرسیاری بچووک تاوان جەنابیشت مامۆستا هیلال و کاک جەهید ساڵانێکی زۆرە سری فوتبۆڵەکەن یانی زۆربەی زۆری تیپەکانە ناسن هیچ کات هەبوو ئینگلتەرا لە پاڵەوانتیەکە پێگاتی لاواز بێ؟ نا لە مێژووی تۆپی پێ من پێم وایە خەریکی پەرتووکێکم لەسەر مێژووی تۆپی پێ، یەک لەوانە باسی هەڵبژاردەی ئینگلتەرا و دروستبوونی تۆپی پێ لە ئینگلتەرا و ئەو ئەستێرە گەورانەی کە لە ئینگلتەرا یاری کردووە. یەک لەوانەی کە ئەگێڕنەوە لە ساڵی 1906 1903 هاتووە بۆ ناو ئەڵمانیا یارییان کردووە، تیپێکی ئینگلیز کە یاریزانە موحتەریفەکانیشیان نەهاتووە، تەنها یاریزانە لاوەکیەکانیان هاتوە لەناو ئەڵمانیا یاریەکیان کردوە بەرامبەر بە هەڵبژاردەی ئەڵمانیا ئەڵێ تەقریبی 100,000 کەس لەو شارە دوام یاریزانانەی ئینگلتەرا کەوتن چکا بەلایانەوە موهیم بووە یاریزانانی ئینگلتەرا یعنی کاوت ئینگلتەرا شتێکی زۆر گەورە بوو یا هەڵبژاردەی بەریتانیا بۆیە من پێم وایە هیچ کاتێک ئینگلیز یاریزانی خراپی نەبووە زۆر باش بە بەردەوامی ئەستێرەشی هەبووە بەڵام بەردەوامیش یەکێک بووە لە باشترین پێکهاتەکان. پێکهاتەکان بەڵام ئەوەشی کە جامی جیهانی هێنا بۆ ئینگلتەرا بە ئازایەتی بۆبی مۆر بوو و بە ڕاهێنەرایەتی ئەلاف نا ڕەمزی بوو بەس باسم ئەم دوانە لەوە نییە توانیان باسم لەوە نییە باسەکە بۆچی من ئەم پرسیارەم کرد زۆر ڕەخنە لە ساوسگەیت دەکرێت لە کاتێکا من وەکو خۆم لە نەوەهەشتەوە کە سەیرم کردووە یانی بۆ نموونە لەوەی کاپیلۆ کە خۆ کاپیلۆ ڕانەرێکی عیملاقە بوو بە ڕانەری ئینگلیزی ئەو هەموو ئەستێرە باشەشی پێ هەمان دۆخ بوو. سڤین گۆران ئێریکسنێکێ بوو لە هیچ فەرقی ڕانەرە نەبووە لەگەڵ باشەکان. ئەوەی ئێستا یانی هەرمان دۆخ تێپەڕیوە بەس ئینگلتەرا. نا من پێم وایە لەگەڵ ساوسگەیت باشترە بۆچی بە بەڵگەی چی؟ بە بەڵگەی ئەوەی ئێمە چوار پاڵەوانێتیمان لەبەردەمایە مامۆستا. مۆندیال چۆتە چوارگۆشەی زێڕین پێشتر ئێمە لەگەڵ کاپیلۆوانا نەمانبینیوە ئینگلتەرا بچێتە چوارگۆشەی زێڕین. یۆرۆ چۆتە یاری کۆتایی مۆندیالی 2022 لە قۆناغی چاریکی کۆتایی لێدانێکی سزای هاری کین فەوتا و ئینگلیز ماڵاوایی کرد ئەم یۆرۆش چۆتە یاری کۆتایی بەڵام زۆرترین ڕەخنە لەسەر ئەم ڕاهێنەرە هەیە لە کاتێکا وەکو ئەنجام وەریگری لە مێژووی تۆپی پێی ئینگلتەرا دە بەخوا لە ساوسگەیت باشتری تیا نەبوو ڕاهێنەر. ئەزانی چی کاک محمود لە وەڵامی ئەو قسەی جەنابتا یانی بەڵێ. بەڵێ ساوسگەیت لە ڕووی ئەنجامەوە توانیوێتی هەنگاوێک ئینگلتەرا پێش بەرێتە پێشەوە بەڵام باوەڕکە هی خۆی نییە باوەڕکە ئێستا ئەو پێکهاتەی لە 2020 ەوە لە دوای کۆرۆناوە ئینگلتەرایەتی ئەتوانم بڵێم لە دوو دەیە دوو دەیەی هەڵبژاردەکانی پێشووی ئینگلتەرا باشترە. چونکە یاریزانەکانی کاکە هەموویان ئەستێرەن. تێبینێکی تریش مەبوو هەر ببوڕە. یاریزانەکانی هەمووی ئەستێرەن. تەداخولیش ئەکەم. تەشکیلەی کاپیلۆ بەقوەتر بوو محەمەد. گاری نیڤڵ و سۆل کامبڵ و ڕیۆ باوەڕ فێردیناند کە و ئەوانەیە ئاشلی محەمەد ئەوانە یەک لە شتی لە تر. ئاست دەمانەیە ئاشلی بەخوا کۆڵ باش و نەبوون. لامپارد و جیرارد و بێکام کاک و محەمەد لە مایکڵ ئاست ئۆین دەمانەیە باش نەبوون لە زۆر ئاست لەم دەمانەیە باش پێکهاتەیە نەبوون. بەهێزتر بەراوردێکی بوون. تریش کەین خولی ئەو کاتە بەهێزتر بوو هینی پرێمەلیگ یان ئێستا؟ ئەو کات ئێستا. تەنها تۆ چوار تیپت ئەخۆ هەبوو. ئێستەی خۆ یاریزانی بێگانەیە کاکە. ئێستا خولەکەی بەهێزترە. ئێ ئێستا یاریزانی خولەکەی بێگانەیە من ڕاهێنەری چی لێ بکەم؟ تاکتیکی زیاتر تیایە کە هاوکاری ئەم هەڵبژاردەیە ئەکات. باش. بەس باشەکانی محەمەد جیهان یەک هەمووی لەوێن. یەک خاڵ ببورە با من تەداخولێکم لێیە ڕاهێنەرێک لە هەڵەکانی خۆیەوە فێر نەبێت ئەتوانین فێر بڵێین بووە. ئا ئەوە نیە تۆ سێ گۆڕانکاری یاری کردووە. سێ یاری بەرامبەر سلۆڤاکیا، سویسرا، یاری ڕابردووش لە هەر دوای یاری سێکی سلۆڤاکیاوە بەم کە پێکهاتەیە سێرکێشی یاریکا. کردووە بەرگریکاری هێناوەتە دەرەوە هێرشبەری بەشداری پێکردووە یاخود پاڵمەری بەشداری پێکردووە ئینگلتەرا باشتر بووە یان ئیڤانی تۆنی بۆ ناکرێت دەرفەت بەمانە بدرێ یان بۆ پێکهاتەی سەرەکی. باش کاک هیوا دێمە لای تۆ دەچمە سەر ئیسپانیا هەر لە یاری ئەڵمانیاشەوە ڕەخنە و یعنی تاکە یاری بوو بالفعل لە کۆی ئەو شەش یاری کە ئیسپانیا لە یۆرۆیا کردوێتی تاکە یاریە بۆ کە بینراوە لە ڕووی شێوازی یاریکردن و لە ڕووی تەکتیکی و لە ڕووی تۆپەوانێ ئیسپانیا لە چەند حاڵەتێکی یارەکەیان لاواز دەرکەوێ بەرامبەر بە تیپی ڕکابەر ئەمە بۆ ئیسپانیا بەڵام تەواوی یارەکانی دیکە ئیسپانیا زانیوتی چۆن مامەڵە کا ئەمەوێ سەرنجی تۆ لەسەر چی وەرگرم ئیسپانیا ئەکرێت چۆن ئامادەکاری کا بۆ یاری ئینگلتەرا لە بەتایبەت کە یاری فەڕەنسا ئێمە لە دوای ئەو تۆپی دووەمەی مباپی کە فەوتانی لە خولەکی 18 بۆ خولەکی سی ئەو دوانزە خولەکە کۆنترۆڵێکی تەواوی ئیسپانیامان بینی و لە کۆتایەکانی game ەکە ما باقی تر ئیسپانیا یاریی واقعی کرد و بۆ ئەنجامی یارەکە یاری کرد. بە تەئکید سەبارەت بە هەڵبژاردەی ئیسپانیا بە شێوازێکی ڕێکخراو ئاستی بەرز و نزمی زۆر نەبوو لە پاڵەوانێتیەکە ئێمە سەرەتا باسی ئینگلتەرادان کرد لەگەڵ کاک یادگارە زۆر بە شێوازێکی ماندوو هاتنە نێو بتوڵەکە ئەتوانین بڵێن شانس یاوەریان بوو بەرامبەر لە بلینگهام لە دوا خولەکە توانی گۆڵی یەکسان بوون تۆمار بکات تا ئێستاش زۆرێک لە میدیاکان و هاندەرانی ئینگلیز ڕازین لە نەک لە ئەنجامەکەی ئەنجامەکە گەشتۆتە کۆتایی لە شێوازی یاریکردنی ئەگەر بێت و ئێمە یاری هۆڵندا بە کەنار نین دوو بەدلی جوانی کرد و واتکینز و پالمەر توانی ئەو گۆڕانکاریە گەورە بکات هەڵبژاردە ئینگلتەرا بە پێی پێویست نەبوو بێنە سەر هەڵبژاردە ئیسپانیا کە زۆر بە شێوازێکی ڕێکخراو ڕاهێنەرێک ڕاهێنەری پێشتر پێم وابێ ڕاهێنەری 90 ساڵ و 21 ساڵی هەڵبژاردە ئیسپانیا بووە بەڵام توانی پێم وابێت لەگەڵ ئەوە شکاک محەممەد ئەگەر ئەنجامیشی نەبێت پێم وابێ ئەم هەڵ ڕاهێنەرە بتوانێت بڕواتە مێژووی ئیسپانیا و ئەوروپاوە بە یاریزانێکی 16 ساڵ کە پێم وابێ لەم یەک دوو ڕۆژە بوو بێتە 17 ساڵ بتوانانی سیقە بدەی بە ئەم یاریزانە لە یەکێک لە گەورەترین پاڵەوانێتیەکانە خاڵێکی کە ئیسپانیا کاک محەممەد گەڕانەوەی بۆ پاڵەوانێتی بۆ یاریەکە یعنی ئێمە چەند یار ئیسپانیامان بینی تایبەتی لەگەڵ ئەمان nation league یشیان بردەوە. لە دوای 2002 یانی لە دوای 2012 وە ئیسپانیا ونە ئەو یۆرۆی 2012 ی برد ئیتر تەواو لە لە دوای 2012 وە nation league ەکەی پار. بە تەئکید کاک یادگار شتێکی کەش یعنی بتوانی یەکێ لە خاصێتەکانی ڕاهێنەر و یاریزان کاتێک کە گۆڵی لێت سەر تۆمارەکرێت بتوانی گۆڵی یەکسان بوون و دواتر فەوز تۆمارکەی بەرامبەر فەڕەنسایەکی ڕاستە فەڕەنسایەکی ماندوو بەو هەموو ڕەخنەی کە لێ ئەگیرێت بەڵام گۆڵیان لێ تۆمار کرا و دواتر گۆڵ یەکسان بوون بەرامبەر جۆرجیا ڕاستە جۆرجیا تیپێکی بەهێز نییە بەڵام گۆڵیان لێ تۆمار کرا جارێکی کە ئەم ئەم بوونی سیقە بەخۆبوونە بوونی لیاقەی بەدەنی ئەو یاریزانانەیە کە وا ئەکات لە دوا خولەکەکانە بتوان پرێس لەسەر تیپی بەرامبەر دروستکەن تا ئەو هێڵی بەرگری بەرامبەرە تووشی هەڵەکەن بەڵام ئەوەی من لە ئیسپانیا بینی بێتم کاک محەممەد سێ گۆڵیان لەسەر تۆمار کراوە ئایا هەڵبژاردە ئیسپانیا لە کاتی پرێسا بینیمان ئەڵمانیا ئەو فشاری لەسەر دروستکردن دان بە خۆداگرتنێکی زۆرمان لە هەڵبژاردە ئیسپانیا بینی گۆڵیان لەسەر تۆمار کرا ئەبواە گۆڵی کەشیان لەسەر تۆمار بکرایە من دیفاعی هەڵبژاردە ئیسپانیا تا ئێستا لەگەڵ ئەوە یاریکی زۆر بەهێزی کردو بەرامبەر ئیتاڵیا و کرواتیا و فەرەنسا و ئەم هەڵبژاردانەی تێپەڕاندووە بەڵام من بەرهێڵی بەرگری ئیسپانیا وەکو ناوەند و پێشەوە نابینم تا چوارەی لاپۆرت و کارفاخاڵ و لینۆرماند ئەوە مامۆستا جەلیلیش پێم وابێ تەیدی تەیدی کی کردووە سێ گۆڵی لەسەر تۆمار کراوە ئەمەش کۆ کۆریا لەگەڵ ئەوەی کە باش یاری کردو لەم بتوڵەیە بەڵام یەدەک بوون لە یەدەک بوون لە یانەیە تا ڕادێکی زۆر کاک یادگار ئەو سیقەیە کەمەکاتەوە بۆ یاریزان گۆڕینی لاپۆرت لەگەڵ ناچوە بە هەر هۆکاری بێت بە هۆکاری ئینزار یان کارڤاخال نۆرمان پێشتر. ئەزموونی نەبووە، ڕاستە لەم پاڵەوانێتیە باش دەرکەوتووە. هەدەفی ئێمە ئەو نەبوونی ئینسیجامی دیفاعی هێڵی هێڵی بەرگری ئیسپانیایە کە وای کردووە تا ڕادەیەکی زۆر بۆتە خاڵی negative بۆ هەڵبژاردە ئیسپانیا لەگەڵ ئەوەشە ئێمە کە ئەبین ڕۆدری لە پێشی ئەم هێڵەوەی بەڕاستی قائیدێکی زۆر بەهێزە قائیدێکی ئەتوانین بڵێن ون بووە کاک یادگار گون بوو لە مەبەستم ئەوەی لە ڕووی ئیعلامەوە یەک یاریزانێک نییە زۆر کێشە دروستکا یاریزانێک نییە حاشێ دروستکا بۆ ڕاهێنەر یاریزانێک نییە کە ئەنانێتی زۆری هەبێت تەنها خۆی تواندوتەوە لە هەم بۆ یانەکەی هەم بۆ هەڵبژاردەکەی ئەتۆ من پێم ئەگەر هەڵبژاردە ئیسپانیا پاڵەوانی یۆرۆ بێت حەقی ئەوەی هەیە ڕۆدری لەگەڵ ئەوە شاکەیانەکەی نەیتوانیوە یەکێ بێ لەو پاڵێوراوانەی بۆ تۆپی ئاڵتونی. دەست خۆش. تێبینیەکم هەیە. فەرموو بەڵێ. کاک هیوا مایکەکەی بێتێ. بەڵێ. کاتنەکەم بەڕاستی باسی خاڵێکی زۆر گرنگی کرد بەڵێ. کە وتی من هێڵی بەرگری بەڵێ هێڵی بەرگری وەکو هێڵی پێشەوە نابینم ئیسپانیا من ئەمەوێ ڕوونی کەمەوە گیان. تەبعەن ئێمە کارفاغال و کۆکۆریا هەردووکیان ئسلوبی هێرشبردنیان زیاترە شێوازی یاریکردنی بۆیە ئەم ڕاهێنەرە چی بۆ حیساب ئەکرێ بە دەرەجە یەک کە سیستم و شێوازی یاریکردنی لە ئیسپانیا گۆڕی ئێمە ساڵانی ڕابردوو کاتی چاڤی ئەگەر باس کەین چاڤی و ئەنێستا ئەمان بینی احتفازیان زۆر بە تۆپەوە کرد بەڵام احتفازێکی سەلبی یعنی تۆپ بەرەو گۆڵ ناڕۆیشت بەڵام ئێستا ئەبینین کە تۆپ قەتعەکە ئیسپانیا بە کەمترین کات ئەگاتە گۆڵی خەسم یعنی یاری مباشرەکە ئەم یاری مباشرە پێویستە دەعمی هەبێ لە یاریزانەکانی پشتەوە وەکوان کارفاغال و کۆکۆریە ئەمانە لەبەروی ئسلوبیان هێرش بردنە ئەم تیپە عام ئسلوبی هێرش بردنە کەواتە هەمویان بۆ یاری مباشرەکەن بۆ پێشەوە چی دروستە بێ لە پشتەوە مەساحەت دروستە بێ لە پشتەوە بۆچی لەگەڵ ئەڵمانیا باسی کرد کاپتن ڕاستە بۆ لەگەڵ ئەڵمانیا زەختێ زۆر فشارێ زۆر کەوتە سەری ئەڵمانیا تیپێکی بەهێزە تیپێکی بەهێزە بەڵام یاریکەری بەس مۆسیالەی هەبوو سەریع ئەگەر یاریکەرێ تر هەبوایە لە شێوەی مۆسیالە خێرایی بەهێز بوایە ئەو مەساحانەی کە بەجێی ئەهێشت کارفاغال و کۆکۆریا ئەیان قۆستەوە و گۆڵێکی زیاتریان مامۆستا تۆمار من پێم وایە یانکەریشیان پێ بووە نا نا ئەڵمانیای مامۆستا بردەوە. هەڵەکە ناگلیزمان بوو کە ئەڵمانیای کردە دەرەوە بەڵێ ئەگەر لە سەرەتاوە ڤێرتز یاری کردایە لە شوێنی سانێ بەڵێ چونکە ڤێرتز خێراترە زۆر ڕاستە و لە بڕینی یەک بە یەکا باشترە زۆر و ڕاستە لە مەساحەی کورت و کەمیشا ئەتوانێ تۆپ دەرکات و مەترسی دروست کا تەواو ئەگەر لە سەرەتاوە ئەو لەگەڵ جەمال موێزێلا یاری کردایە ڕاستە. ئەڵمانیا بەو دەردە ناچوو بەڵام بەداخەوە هەڵەی ناگلیزمان بوو کە ئەڵمانیا ڕاست وەریاوە. ئێمە ئەتوانین بڵێین ئەمڕۆ ئینگلتەرا ئەگەر بیەوێ بیەوێ بەرەنگاری یان ململانێیەکی تەنافوسێکی تەواو بکات لەگەڵ ئیسپانیا پێویستە بدایەت کلیلەکانی ئیسپانیا ڕابگرێ یەمین یەمال و ویلیامز هەیەتی هەیەتی بەڵێ واڵکەر و گیوتی بەڵێ ینی ئەگەر لۆکشاوی ژیاری هەردووکیان خێراییان هەیە ئەگەر لۆکشاوی ژیاریکە ڕەنگە بژاردەکە زۆر قورستر بێت دوای ئەوە یاریکاری خێرای هەیە وەکو ساکای هەیە فۆدین بلینگامی هەیە فۆدینی هەیە ئەوانە هەیە ئەتوانێ یعنی ئەم یاریە ئەمڕۆ بەڕاستی پێشبینی ناکرێت ڕاستە سوپانیا تیپێکی یعنی professional باسی شەش یاری لە هەموو ڕوویەکەوە ئەم نەوەد professional ە. خولەکە مامەڵەی بەڵام ئەم دیلافیۆنتی یاریە دەورە بینی. ئەم یاریە اختیبارێکی تەواوە ڕاستەقینەیە بۆ ئیسپانیا ئەگەر توانی تەواوی کە تەکمیلەی کە ئەم پاڵەوانێتیە بەم ئاستە بەرزە کەواتە شایەنی ئەوەیە زۆر کە باش مامۆستا هیلال دێمە لای تۆ نازانم تۆ خۆت حەزەکەی تێبینی لەسەر ئیسپانیا بێ یا ئەم ئامارە بخوێنمەوانێ و دواتر تۆ قسەیەکی لەسەرکەی با بە کۆی گشتی ئەم ئامارە بخوێنمەوانێ و دواتر خۆت قسەی تاوی لەسەرکە تاوان هاوڕێیانمان زۆربەی زۆریان باس لە شایستەی ئیسپانیا و بەهێزی ئیسپانیاکەن بەڵگەش چییە؟ ئیسپانیا شەش یاری کردووە لەم پاڵەوانێتیە هیچ یەکسانبوونێکی نییە سەرجەم یارەکانی بردۆتەوە و یەک یاریشیانی چۆتە کاتی زیادکراوە هەموو یارەکانی دیکەی لە کاتی یاساییە بردۆتەوە سیانزە گۆڵی کردووە و سێ گۆڵی لێکراوە و یەک یاریش نەگەیشتۆتە لێدانی یەکلاکەرەوە واتە هەمووی بە کاتی یاسایی بردۆتەوە لەگەڵ یەک یاری کاتی زیادکراوە ئەڵمانیا لە بەرامبەردا ئینگلتەرا چوار بردنەوەی هەیە کە ئەم بردنەوانە بردنەوەی لێدانی سزاشی تیا دوو یەکسانیە حەوت گۆڵیان کردو چوار گۆڵیان لێکرا و یەک یاریش لەگەڵ سویسرا گەیشتونەتە لێدانە یەکلاکەرەوەکان قۆناغی کۆمەڵەکان یارییەکیان بردوێتەوە یاری سویسرایان بردوێتەوانێ و لەگەڵ ئەویش بە لێدانی یەکلاکەرەوە یەک یاری تریشیان کە سلۆڤاکیایە لە ڕێی کاتی زیادکراوە کاتی زیادکراوە بردوێتەوە لە قۆناغی چوارگۆشەی زێڕینیشەوە بوو لە کاتی یاسایە لە هۆڵندا بردوێتەوە واتە چوار چۆن؟ ئەڵێن دوای جامەکە بەرێ ئەڵێن هەڵبژاردەی ئینگلتەرا تۆپی پێ. ئەڵێن دوایی جامەکە بەرێ دوایش ئەڵێن هەڵبژاردەی ئینگلتەرا هەڵبژاردەیەکی بەهێزە و زۆر موهیمە ئەوەش ئامارەکەیەتی. دە دە کاکە هەر با دە پاڵەوانێتی هەر وا ئەبرێ پاڵەوانێتی هەر وا ئەبرێ مامۆستا هیلال فەرموو. بەڵێ دەستان خۆش بێ بۆ تێبینیەکانتان ئەوەی کە من تێبینیم کرد لەسەر هەڵبژاردەی ئیسپانیا هەڵبژاردەی ئیسپانیا هەڵبژاردەیەکی ورد یاریی جوان یەکێک لە تایبەتمەندیەکانی بریتە لە خێرا پەرتبوون و لە خێرا گەڕانەوە تەمەرکز این یاریی جەماعیەکەن ئەمە خاڵێکی گرنگە کە بە تایبەتی ئیسپانیا پێناساوە خاڵێکی تر ئەوەیە کە ئیسپانیا سێ ناوەندە فشاری هەیە لە سێ ناوەندەوە فشار خاتە سەر تیپی بەرامبەر دوانیان یاریزانە کە ولیامس و یامالە جگە لەوەیش فشار ناوەندێکی فشاری جەماعیشی هەیە کە ئەمە هەرسێکی لە پاڵەوانتەکە بەکارهێناوە بەڵگەش لەسەر ئەمە ئەم ڕاهێنەرە ئەوەی خستە ڕوو کە من پشت بە جەماعی یاری و تواناکانی یاریزانەکانە بەسم نەک یاریزانی تاک هەر بۆیە یامالیش و وڵیامسیش دانشان بەرامبەر بە ئەڵمانیا لە حاڵتێکی زۆر زۆر حەرجیشە دواتر بەو پێکهاتەی تریش توانی گۆڵ بێنێت و سەرکەوتنیش بەدەست بێنێ ڕاستە ئەو فشارەی کە بەڕێز مامۆستا هیوا مامۆستا جەلیل باسیان کرد ئەڵمانیا خستیە سەر ئیسپانیا بەڵام ئیسپانیا مەساحەی وەرگرت لە داهاتوو دواتر کاتێک کە دوو یاریزانی بەتوانا وەکو یاماڵ وەکو وڵیامس دانشێنی وا لە ئەڵمانەکانەکی زیاتر بێنە پێشەوە لەبەرەوە هەستەکەن مەترسی نەماوە لەسەریان مەساحەیەکی زۆر جێیەڵن فشاری جەماوەر و یاریگا عەکسی پێچەوانە کەوتووە لەسەر ئەڵمانیا فشارێکی سایکۆلۆژی تەواو توند لەسەر ئەڵمانەکان دروست بوون بەو دوو دانیشان دانیشانی ئەو دوو یاریزانەوە هێنانی یاریزانەکانی تر ئەوە پیشانی ئەڵمان نایدا کە من تەواو ئەم ماوەی کاتم بەدەستمان بەرگریەکەم بەڵام پێچەوانەوە ئیس مەساحی وەرگر و گۆڵیشی هێنان هەیە لە بگاتە کاتی وەکو بڵێی لدانی یەکلاکەرەوە. بۆیە هەڵبژاردەی ئیسپانیا هەڵبژاردەیەکی زۆر تەکتیکی و تەکنیکی یانی تەکنیکیان و تەکتیکیان زۆر زۆر وردن و ڕاهێنەرەکە توانیویەتی ئیستحوازەکەش وەکو بەڕێز مامۆستا جەلیل باسی کرد منیش لەگەڵ ئەوام تۆپی مردووی نەهێڵا لە ئیسپانیا کۆنتڕۆڵی سلبی و نەرێنی نەهێڵا وەکو بڵێی کرداری گۆڕینی هێرش بەرگری بۆ هێرش بردنیان زۆر زۆر خێرایە ئەمانە هۆکارێکی زۆر بەهێز بوونە دواتر وەکو مامۆستاش باسی کرد ئیسپانیا لە ئاستی لە کۆمەڵەکانەوە تاوەکو ئێستا کە ئاستی بەرەو هەڵکشان چووە ئاستی دانەبەزیوە. بەس مامۆستا هیلال باوەڕ کە ئەمشەو شکست بێنێ وەکو وا هیچی نەکردبێ. ئێمە هەمووی زەڕبی سفر کاک سفر یادگار ئەگرێتەوە. بابەتێکی بابەتێکی گرنگە لێرە پێویستە ئاماژەی پێ بکەین ئێمە هەموو جەماوەر بە گشتی بینەران چاوەڕێی یاریی چێژبەخش و ئاست بەرز دەکەن ڕاهێنەران چاویان لە نازناوەکەیە هەمووان هەوڵەدەن بۆی کە نازناوەکە بەدەست بێنن، بەڵام ئێمەی بینەر چاوەڕێی یاریی ئاست بەرز دەکەین، ئەمە خاڵێک، خاڵێکی تر بارودۆخی هەموو یارییەک تایبەتە، یانی یەکێک لەو حافزانە، لەو دافعانە، لەو هۆکارانەی کە ئەم ئەمشەو هۆرمۆنی ئەدرینالین زیاتر دەردێ لە یاریزانانی ئینگلتەرا، ئەویش ئەوەیە ئینگلتەرا لە مونعەتەفێک لە چوارڕیانێکی تایبەتیان، گۆڕانکاریی تایبەتی ئەتوانن ئەمانە بچنە ناو مێژووەوە. ئەو گرێ کۆرەی کە چەندین ساڵ هەڵبژاردەی ئینگلتەرا پێوە ناڵێن بیشکێنن تێیپەڕێنن بۆیە ئەمانە هێزێکی زیاتر ئەبەخشێ بە لە ڕووی سایکۆلۆژیەوە لە ڕووی مەعنەویاتەوە لە ڕووی ورە بەرزبوونەوە هێزێکی زۆر تایبەت ئەبەخشێ بە یاریزانەکانی ئینگلتەرا کە بتوان ئاستێکی بەرز پێشکەش کەن بە تایبەتی لە چاودێری چڕا چونکە یەکێک لەو حاڵەتانەی کە ئیسپانیا زۆربەی زۆری هەڵبژاردەکانی تووشی پڕوکانن کرد کە یاریزانەکانیان پەرتبوونی خێرا و گردبوونەوەی خێرا نەبوو چاودێری چڕ لەسەر ئەم یاریزانانە قورس بوو یعنی تیپی بەرامبەر ماندوو ئەبوو جگە لەوەی کە تواناکانی یاماڵ و ولیامیز خۆی بۆ خۆی یەکلاکەرەوە بوون هەندێک جار بەبێ ئەوەی بچنە مەنتیقەی سزا لە دەرەوەی مەنتیقەی سزا ئەمان ئیشی خۆیان تەواو کردەوە و گۆڵیان تۆمار کرد لەبەر ئەمانە چاودێری کردنی ئەم یاریزانانە وەکو بڵێی جۆرێک لە فشار خاتە سەر یاریزانانی ئینگلتەرا پێم وایە ئەم یاری بارودۆخێکی نائاسایی وەرەگرێ وەکو کاک یادگار باسی کرد دوور نییە هەڵبژاردەی ئینگلتەرا بتوانێ لە ئەنجامی یاریەکە سەرکەوتن بەدەست بێنێ ئەمە کەوتە سەر بارودۆخی یاریەکە. زۆر باشە بڕیار گیان تۆ لە بەشی کۆتایی بەشی یەکەمە ئەبزانم چ سەرنجێکە دێ لەبەری باسی ئیسپانیا و ئینگلتەرا داناخرێ دەچینە سەر وردەکاری یاریەکە و بە تایبەتی ڕەنگە کۆمەڵێ حاڵەت دەبێ باسی لێوە بکەین. بەڵێ سوپاس بۆ هاوڕێیان شتی زۆر جوانیان باس کرد من بە پێویستی دەزانم لەسەر ئینگلتەرا قسە بکەم یانی ئێمە لە شەش یاری ڕابردوودا ئینگلتەرایەکی ڕێکخراوی زۆر باشمان نەبینی و ئینگلتەرایەک نەبوو کە حەماسەتێک و جۆش و خرۆشێکی پێوە دیار بێت بەڵام خاڵە بەهێزەکەی لە نیوە یاریگای خۆیدایەتی تۆ گەر سەرنج بەی ئینگلتەرا زۆر بە قورسی گۆڵی لەسەر تۆمارکرێت ڕاستە زۆرێ لە یاریەکانە سەرەتا گۆڵی لەسەر تۆمار کراوە بەڵام ڕێگەی نەداوە دوو گۆڵی لەسەر تۆمار کرێت چوار گۆڵ بۆ شەش یاری کاک یادگەم بە زۆری نازانم ئەزانم ئەڵێ چی چوار گۆڵ و شەش یاری بە زۆری نازانم لەبەرەی یاریکردن لە نیوە یاریگای ئینگلتەرادا قورس بوو یعنی. یانی لەوەی کە فشارێکی زۆری بخەیتە سەر دەرفەتێکی زۆری گۆڵ تۆمارکردنت هەبێ بەڵام لە ئێستادا تۆ دەبینی بەرامبەر ئیسپانیایەک یاری دەکات کە ڕیتمی یاریکردنیان خێرایە و یاریزانەکانی لە ڕووی مەهارەوانێ لە ڕووی تێپەڕاندنی یاریزانی دیکەوە زۆر باشن و دەرفەتی گۆڵ بە ئاسانی ئەڕەخسێنن بۆیە ئەوەی کە من دەیبینم بۆ یاری ئەمشەو نیوە یاریگای ئینگلتەرا یەکلاییکەرەوە دەبێت لەو سیڕاع و ململانێی کە هەردوو هەڵبژاردەکە یاری تێدا دەکەن. زۆر سپاس کاک هیوا فەرموو. پێم وابێت ئەو فشارەی کە لەسەر ئیسپانیایە لەسەر ئینگلتەراش ببێت، ڕاستە ئێمە ئەڵێین ئیسپانیا بەهێز دەرکەوتووە ئەبێ بیبات، ئینگلتەرا زۆر بە شێوازێکی قورس و خاو هاتووە ئەگەر نەشیبات لەوانەیە زەخت و فشاری لەسەر نێن، بەڵام من بە پێچەوانەوە دەوڵەتی ئینگلیز وەعدی بەڵێنی ملیاری پاوەنی یاوە پێیان بڕیارە بەڵێنیش هەم ڕاهێنەرەکە یان نەرچۆن دەمێنی تا کاک یادگار کاک یادگار بڕیار دراوە دوای سێر ئەلکس فێرگۆسن لەقەبی سێر بدرێ بە ساوزیەت ئەمەش هۆکارێکە بۆ ئەو فشاری کە یان پێم وابێ هەتا زۆری لە ڕۆژنامە واتە ئەمەش یعنی پاڵنەرێکیان بۆ کردووە یا تەحەفوزێکیان ناوەتێ تەنها بەوەی کە ئەم شەو بێ پاڵەوە حتا بە زۆرێک لە میدیاکان ئەڵێن ئەبێ بکرێ بە ڕۆژی نیشتیمانی یانی ئەم هەمووە دافعە ئەم هەموو طموحە لە بەرامبەر ئینگلتەرا بۆ ئیسپانیا نەکرا ئەم بەشێکی بەخوا لانی ئەمشەو پاڵەوان نەبێ قسەکەی یادگار تەواو بێ دەیتێ ئەمە هەر کاک نابێ بە تیپ و تەواو وازی لێ کاک بێنە محەمەد ئەمە بەشێکی ئیج ساڵح نابێ ئەم کوڕە ساڵح نابێ چی لێکەی بەشێکی ئیجابیە بۆ ئینگلتەرا دافعی ئەمانی کە باسمان کرد بەشێکیشی سلبیە کە تۆ هەمیشە لە ژێر فشارە ئەم سێر سێر و لەلایەک مەسەن ڕۆژی نیشتیمانی و لەلایەکەوە من پارێکی بڕوام خەیاڵی وایە لەم پاڵەوانتیان هەمووی ئیجابی بێ نەک سلبی بێ لەبەری بە تایبەتی پاڵەوانتی ئەم جارە کۆدەنگییەکی زۆر هەیە یانی پشتگیرییەکی زۆر هەیە سەپۆرتێکی زۆر هەیە لە ناوخۆی ئینگلتەرا جیاواز ئەستێرەکانی دیکە یانی ئەم جارە لە نزیکەوە گاری نیڤڵ و فێردیناند ئەمانە لەگەڵ تیمەکەیا تێکەڵن ئەمە جیاواز کاک بووە لە محەمەد وەکو ڕابردوو. کاک یادگار وتی کە ئەڵێت دووەم کەس باسی ناکا لویس ئاراگۆنێز ئەڵێت شتێک نییە بە ناوی دووەمەوە. بەڵێ. ئەڵێ شتێک نییە بەڵێ ئەڵێ شتێک نییە بە ناوی دووەمەوە. زۆر باش. دووەم هیچ ناو بەشی ناوێکی نییە. بەشی دووەمیش لەگەڵ هاوڕێیان بەردەوام ئەبین. ئازیزانم بەشی یەکەممان پێشکەش کردن بەجێمان مەیەڵن پاش کەمێکی دیکە دێینەوە لاتان لە سەری کاژمێر بۆی کە جارێکی دیکە بەرنامەی یۆرۆ ئەمریکا لەگەڵتان بەردەوام دەبێت.